پڕ لە هیوا و دڵ پڕ لە ئومێدی پۆلی 12، جارێکی تریش مامۆستا ئەنوەر عوسمان بە ئێوە دەگاتەوە لۆ تەواوکردنی بابەتی الصفە المشبهە. وەکو تێبینیەک لە سیفەی مشەبەهە وەزنێکمان هەبوو، ئەوانەی مەلزەمە و شتی ساڵانی تریان لایە ئاگەدار بن، وەزنێک کە وەزنی فەعول، ئەو وەزنە لادرایە لە پڕۆگرام، هەروەها تێبینیەکیشمان هەبوو کە باسی ئەوەی دەکرد جار وایە ئیسم فاعل و ئیسم مەفعولیش دەبن بە سیفەی مشەبەهە، ئەوەشیان لە پڕۆگرام واتە لە کتێبە نوێیەکەی ئەو ساڵ کە تەبع کرایە لە وەزارەتی پەروەردە موعتەبەرە لادرایە. ئێستا دێین باسی عەمەل و کاری سیفەی مشەبەهە دەکەین. وەکو باسم کرد لە ئیشتیقاق ئەتوو مەتلوب نیە ئیعرابی موشتەقەکە بزانی، ئەوەی لە تو داوا کرایە ئیعرابی ئەو وشەیە بزانی کە موشتەقەکە کە سیفەی مشەبەهەکە کاری تێدەکاتێ بە مەفهومی ئێوە وشەکەی پاشی سیفەی مشەبەهە. دەڵێین عمل الصفە المشبهە کارکردنی سیفەی مشەبەهە. بزانین چۆن کار دەکا. تعمل الصفە المشبهە، سیفەی مشبهە کار دەکا، عمل فعلها، ئیشی فعلەکەی، تەبعەن فعلەکەی چ بوو؟ فعلەکەی فعلێکی لازم بوو، فعلی لازمیش چ دەکا؟ فاعلی مەرفوع دەکا، بەڵام مەفعول به وەرناگریتن. دەڵێین سیفەی مشبهە ئیشی فعلەکەی دەکا، ئیشەکەشی دوو جۆرە. ترفع معمولها علی الفاعلیە، ئەگەر هاتوو وشەکەی پاش ئەو مەڕفوع بوو، ئەگەر هاتوو مەڕفوع بوو ئێمە ئیعڕابی دەکەین بە فاعل، واتە سیفەی مشەبەهە ئەگەر هاتوو ناوێکی مەڕفوعی لە دوو هات ئێمە ئیعڕابی دەکەین بە چ؟ بە فاعل. دەتانین برێین بەو شێوازە یاسایەکەی بەو شێوازە ئاسان بکەین لۆ ئێوەی قوتابی برێین الصفە المشبهە زائدا اسم مرفوع، ناوێکی مەڕفوع، کە زیاتریش مەڕفوع ضەممەیە، تۆی قوتابی دەیزانی، دەبیتە چ؟ دەبیتە الفاعل. ئەگەر لە پاشی سیفەی مشەبەهە ناوێکی مەڕفوع هات کە مەڕفوعەکەش حەرەکەی ئەسلی ڕەفع ضەممەیە زیاتر، ئەو کاتی ئیعرابی دەکەین بە چ؟ ئیعرابی دەکەین بە فاعل واتە بکەر. لۆ نمونە دەڵێین محمد حسن وجهه، محمد کەسێکی ڕووخۆش و ڕووجوانە، حسن سیفەی مشەبەهەکەیە، حسن چیە؟ سیفەی مشەبەهەکەیە، وجهه مەعمولەکەیتی، ئیعرابی وجهه مان دەوێتن، تەمەشا دەکەین هاءەکە ضەممەی لەسەرە، مەڕفوعە، کەواتە ئیعراب دەکرێ بە چ؟ ئیعراب دەکرێتن بە فاعل، ئیعرابی وجهه ی چیە؟ تەبعەن فاعلە، فاعل لصفە المشبهە، فاعلێکە لە بۆ سیفەی مشبهەکەی. طبعا مرفوع مرفوعیشە فاعل دائما وعلامة رفعه علامەی رفعی چ بوو لەو نمونەی الضمە. بەڵێ وجهه ناوێکی مەرفوع بوو لە دوو سیفەی مشەبەهەی هاتبوو ئیعرابی دەکەین بە فاعل لە بۆ ئەو سیفەی مشەبەهەیە مرفوع وعلامة رفعه الضمە. نمونەی دووەمیان، اعجبنی رجل، سەرسامم بە پیاوێ، پیاوەکە کریم زۆر بەڕێزە، کەریمەکە چیە؟ کەریمەکە تەبعەن سیفەی مشەبەهەکەیە، کەریمەکە سیفەی مشەبەهەکەیە لەسەر وەزنی فەعیل، کێ بەڕێزە؟ ولداه، منداڵەکانی زۆر زۆر بەڕێزن. ولداه ئەگەر تەمەشا بکەین ناوێکی مەڕفوعە، ناوێکی مەڕفوعە، مادەم ناوێکی مەڕفوع بی ئیعراب دەکرێ بە فاعل، بەڵام ئەوەیان عەلامە ڕەفعی ضەمە نییە، عەلامە ڕەفعی ئەلیفە، لۆ؟ ولداه یەعنی ولدان چونکە مثەنایە، مثەنا عەلامەت ڕەفعی ضەمە دەبیتێن. ئێستا ئەوە چۆن ئیعرابی بکەم؟ ولداه لە کاتی ئیعرابا دەڵێم فاعل لصفە المشبهە، فاعلی صفەی مشبهەیە. مرفوع طبعا مرفوعە وعلامة رفعه عەلامە ڕەفعەکەی چیە؟ الالف. مامۆستا لۆ ضەمە نەبوو ئەلیف بوو؟ لأنه مثنى چونکە مثنایە واتە دوو. وهو مضاف طبعا هاکەش دەبتە مضاف الیه. ئەوە سەبارەت بە جۆری یەکەمی ئیشکردنی کە گۆتمان ئەگەر هات و سیفەی مشەبەهە ناوێکی مەڕفوعی لە دوو هات ئیعراب دەکرێ بە فاعل جا ئەگە مفرەد بی ضەممەیە ئەگە مثنی بی ئەلیفە ئەگە جەمع مذکر سالم یان اسماء الخمسە بیتن بێگومان واو دەبی. ئەوە باسی مەڕفوعم لۆ کردن مایە ئەو جارە باسی ئەوەی بکەین ئەدی ئەگەر ناوێکی مەنسوبی لە دوو هات؟ ئەگەر ناوێکی مەنسوبی لە دوو هات ناوە مەنسوبەکە ئیعراب دەکرێتن بە تەمیز بەڵێ ئەگەر ناوەکە مەنسوب بوو ئیعرابی دەکەین بە تەمیز. تنصب معمولها علی التمیز، ناوە مەنسوبەکەی دوای سیفەی مشەبەهە ئیعراب دەکرێ بە تەمیز، واتە دەتانین یاسایەکی بەو جۆرەی لۆ دروست بکەین بڵێین الصفە المشبهە بڵێین الصفە المشبهە صفەی مشبهە زائدا اسم منصوب ناوێکی مەنسوب یەکسانە بە التمیز ئەو کاتی ناوەکەی ئیعراب دەکەین بە چ؟ ناوەکەی ئیعراب دەکەین بە تەمیز ئەو ناوەی مەنسوبەی لە دوای سیفەی مشەبەهە دەکرێ دێتن ئیعرابی دەکەین بە تەمیز بەڵام دەبی بیزانین تەمیز لە پاش سیفەی مشەبەهە بە دوو خاڵان دەناسرێتەوە یەکەمیان ناوێکی نەناسراوە ئەلیف لامی پێوە نییە دووەمیشیان تەنوینی فەتحەی لەسەرە نەک یەک فەتحە واتە الوجه نییە الوجه نە وجهن ئەلیف لامی پێوە نییە و تەنوینی فەتحەشی لەسەرە ئێستا ئەگەر نمونەی بینینەوە دەڵێین لە نمونەکەی محمد محمد حسن طبعا حسن سیفەی مشەبەهەکەیە لەسە وەزنی فعل وشەکەی کە لە پاشی محەممەدی و حەسەنی هاتیە محەممەدون حەسەنون محەممەد شتێکی جوان و شیرنە وەجهەن ڕووی وەجهەن لە دوای حەسەنەکەی هاتبوو وەجهەن مەعمول و کارتێکراوی حەسەنەکەیە. ئەلیف لامی پێوە نییە، نەکیڕەیە، تەنوینی فەتحەشی لەسەرە، کەواتە ئیعراب دەکرێ بە چ؟ ئیعراب دەکرێتن بە تەمیز لصفە المشبهە، تەمیز لصفە المشبهە منصوب وعلامة نصبه الفتحە، تەمیز لصفة المشبهە ئەو وەجهەنە چییە؟ تەمیز لۆ چێ تەمیزە مامۆستا؟ لصفە المشبهە تەمیزێکە لە بۆ سیفەی مشبهە طبعا منصوبیشە وعلامة علامەی نصبی چیە؟ وعلامة نصبه الفتحة طبعا علامەی نصبەکەی فتحە دەبیت. نموونەی تکەشیان، خالد خالد، شجاع شجاع سیفەی مشەبەهەکەیە، شجاع سیفەی مشەبەهەیە لەسە وەزنی فعال، ئەوە سیفەی مشەبەهەکە بوو، مەعموولەکەی کە لە دوای هاتبوو چ شتێکی شجاع بوو؟ قلبا شجاع قلبا دڵی ئازایە چاونەترسە، بزانین قلبا چۆن ئیعراب دەکرێ کە لە دوو شوجاعەکەی هاتبوو، قەلبەنیش بە هەمان شێوە ئیعرابی دەکەین بە، تمیز لصفە المشبهە منصوب و علامە نصبه الفتحە. مەعمولەکەی زۆر ئاسانە، مەڕفوع بوو بە ضەممە، بە ئەلیف، بە واو، دەڵێین فاعلە، مەنسوب بوو بە تەنوینی فەتحە، بە فەتحە، تەنوینی فەتحە، ناوەکە نەناسرابوو، ئیعرابی دەکەین بە تەمیز. ئەوە بابەتی سیفەی مشەبەهەمان کۆتایی پێ هینا، بەس مایە ئەسیلەی وزاری حەل کەین بزانین پسیاری وزاری چۆن دێتەوە دەربارەی سیفەی مشەبەهە. دەڵێ، تساغ الصفە المشبهە من الفعل شاخە، سیفەی مشەبەهە لە فعلی شاخە بزانین چۆن دروست دەکرێ. بەڕێزم شاخە فعلێکە. معتل الوسطە، واتە پیتی ناوەڕاستی حەرفی عیللەیە و ئەلیفە. ئەوە دەچێتە سە وەزنی ژمارە 10. لە وەزنی ژمارە 10 فێرمان کردن کاتێک کە فعلێک پیتی ناوەڕاستی ئەلیف بی ئەمە دەیبەینە سە وەزنی فەیعیل. وەزنی فەیعیلیش یەعنی چ؟ یەعنی حەرفی پێش کۆتایی دەبتە شەددە. کەواتە شاخە دەبی ببیتە شەیخ. ئەوە وەکو زانیاری. ئەم لە هەڵبژاردنەکان دەگەڕێم بزانم شەیخی تێدایە؟ دەڵێ مەشیوخ. مەشیوخ نابی هەوە بی چونکە لەسە وەزنی مەفعولیە. دەڵێ جیمیان مەشیخ ئەوەشیان بێگومان لە هیچ وەزنێکی سیفەی مشەبەهەی نیتمان. دالیشی دەرێ شەیخوخە تەبعەن شەیخوخەش هەوە نیە کە مەسدەرەکەیتی. ئەدی کامیان هەوە؟ شاخە دەبیتە شەیخ لەسە وەزنی فەیعل. تەبعەن ئەتو ئیشت بە وەزنەکەی نیە لێرە بەس گرنگ ئەوەیە بزانی شاخە دەبیتە شەیخ وەزنی ژمارە دەبوو. لۆیە وەڵامە ڕاستەکە کامیان تەواو بوو؟ با دەچینە سەر پرسیاری دووەمیان. پرسیاری دووەمیان دەرێ ابیض واتە سپی سیفەی مشەبەهەیە زانیمان طبعا لەسەر وەزنی ئەفعەلیە. دەرێ لە بۆ مذەکەریشە ئەوەش دەزانی لە بۆ ڕەگەزی نێرە ئەگەر لە بۆ ڕەگەزی مێینە باوە دەیگۆ بەیضاء. مؤنثها ئا داوای ڕەگەزی مێینەم لێ دەکا بزانم بەیضاء هەیە لە هەڵبژاردنەکان دەرێ بەیاض سپیاتی نە ئەوە هەو نییە ئەوە لۆ هەو نییە ئەوە مەصدەرەکەیتی دەرێ بەیضا هێلکە ئەوەشیان هەو نییە بیض سپیاتی ئەوەشیان هەو نییە ابیض مێینەکەی لەسە وەزنی فعلە واتە بەیضاء. کو زانیم ئەوە ڕاستە؟ لەبەر ئەوەی لە وەزنی ژمارە دوو خیندبووم هەموو ڕەنگەکان لە بۆ ڕەگەزی نێر افعل بەکار دێ لە بۆ ڕەگەزی مێینەش فعلاء بەکار دێ بەیضاء یش لەسە وەزنی فعلاء ە لۆیە دیسان زانیمان باءەکە وەڵامە ڕاستەکەیە. پسیاری سێیەمیان پسیاری سێیەمیان. دەرێ خەڕساء، تەبعەن خەڕساء واتە لاڵ و ئەوەی کە زمانی دەگریتن، سیفەی مشەبەهەیە، ئێ زانیمان لەسەر وەزنی فەعلائیە، خەڕساء عەیبە، کەم و کورتی و کەم ئەندامیەکەیە، دەرێ سیفەی مشەبەهەیە لەسەر وەزنی چیە؟ ئێ زۆر جوان دیارە، خەڕساء فەعلاء. فەعیل، ئێ نابی فەعیل کا خەڕساء یائی تێدا نیە، ئەفعەل هەمزەی تێدا نیە. فعال ضمە و ئەلیفی تێدا نییە. خەڕسا کۆتایی بە هەمزەی مونفەرید هاتیە، فەعلائیش وەکیویە، لۆیێ فەعلا لەسە وەزنی خەڕسائەکە وەزنی چ بوو؟ وەزنی فەعلائەکە بوو لۆیێ ئەلیفمان دانا، وەڵامە ڕاستەکە ئەلیفە، خەڕسا لەسە وەزنی فەعلا کە لە بۆ عەیبەکان بەکاردێ. وەڵامی مایتمان پرسیاری کۆتایی پرسیاری کۆتاییمان مایە پرسیاری چارەمیان الصفە المشبهە تنصب تمیزا یەک لەو پرسیارانە سیفەی مشبهە تەمیزەکی مەنسوب کردیە کامیان هەوە انت عظیم شأنک ئەوە هەو نیە چونکە لۆ کافی لە دوو هاتیە قابلت رجلا عظیما شأنه ئەوەشیان هەو نیە لۆ چونکە هاء ی لە دوو هاتیە ئەویت کە کاف بوو ئەوە هاء بوو یەعنی مضاف الیه یان لە دوو هاتیە واتە تەمیزەکە نەکیرە نیە لێرە انت عظیم الشأن ئەوەشیان هەو نیە انت عظیم الشأن ئەدی کامیان هەوە انت عظیم شأنا انت عظیم شأنا شأنا کەوا تەمیزێکە ئەلیف لامی پێوە نیە تەنوینی فەتحەشی لەسەرە دالەکە تەواوە انت عظیم شأنا هەم نەکیڕەیە هەمیش تەنوینی فەتحەی لەسەرە بەڵێ قوتابیانی خۆشەویست لەو وانەیەشیان تانیمان باسی کاریگەری و عەمەلی سیفەی مشەبەهە بکەین لەسەر مەعمولەکەی کە گوتمان ئەگەر مەعمولەکەی مەڕفوع بوو ئیعڕابی دەکەین بە فاعل، ئەگەر مەعمولەکەشی مەنسوب بوو ئیعڕابی دەکەین بە تەمیز، چار پرسیاری وزاریشمان حەل کرد لۆوەی تۆی خۆشەویست فێری هاتنەوە و شێوازی پرسیاری وەڵامی و وەڵامی وزاری و فێری ئەوەش ببی کەوا پرسیارەکانی وزاری چۆن وەڵام دەدەیەوە. بە هیوای ئەوەی سوودێکی باشت لە وانەکانمان بینیبی. هەر سەرکەوتوو بیت.